مەدەکاریەکە ئەوەیە بۆ سەنتەری شار لە ڕۆژی شەوی شەممە لەسەر یەکشەمەوە ناو بازار لە ڕووی هاتوچۆی ئۆتۆمبیلەکانە ئەجیرێ شەقامی مەولەوی شەقامی کاگ ئەحمەی شێخ بۆی خەڵک بتوانن بازاری خۆیان بە شێوەیەکی ئاساییتر و ئاسانتر بکەن. دووەم بۆ ڕۆژانی پێش جەژن خۆ ئامادەکاری تیمەکانی تەندروستی و خۆ ئامادەکاری تیمەکانی قایمقامێت بە گشتیوانی پەیوەندیدارن بۆ ماوادە خۆراکیەکانەوە لە ناو بازار و لە ناو شوێنە گشتیەکانە تواناکان و جگودەکان و کارەکانیان چەفترەکەنەوە و هەروەها لیژنەی تەجاوزاتی شاری سلێمانی لەگەڵ تیمەکانی ترا سەرجەم و ئاسایشی سلێمانی و پۆلیسی سلێمانی هاتووچۆ هەموو لایەنە پەیوەندیدارەکان بۆ پاراستنی سەر و ماڵی خەڵک و بۆ پاراستنی ئەمنیەتی خەڵک لە ئامادەباشییا بن.